لە تەوەری یەکەمماندا باس لە ئەزموونی کچێکی جوانی خاوەن پێداویستی تەمەن 12 ساڵانەکەین کە دەستی کردووە بە کاری دەستڕەنگینی. ئێمە هەمیشە ئاڵێن هیوا بۆ مرۆڤ زۆر زۆر گرنگە، لە هەرچ بارودۆخێکی ژیانابی گرنگە لەوەی کە ئێمە هیوامان هەبێ، هەرگیز هیوا لە دەست نەدەین. ئەو بەهرەیەی کە هەمانە با لە هەرچ بارودۆخێکا بێ ئێمە بتوانین ئەو بەهرەیە پیشان بە خەڵکی بەین، پیشانی بەین لەوەی کە ئێمەش توانایەکمان هەیە ئەتوانین هەرچێک کە بمانەوێت ئەنجامی بدەین. بەڵێ ئەو خاتوونە ئانیا قادری تەمەن 12 ساڵە کە چەندین کەرەستە و بابەتی ڕازاندنەوە جوانکاری دروست دەکات بۆ خانمان و ئەم شتانەش دروست دەکات بۆ پیاوان کە بەڕاستی ئەمە سەرنجی ڕاکێشام، ئەمەیانم هەڵگرت، زۆر تایبەتە، زۆر زۆر جوانە. خاتوو ئانیا باسی کارەکەی خۆیمان بۆ کات، باسی ئەوە کات کە لە چ ڕێگەیەکەوە فرۆش بۆ کارەکەی دروست دەکات و ئێوەش ئەگەر حەز بە کارەکەی بکەن لەبەروی کارەکەی تۆزێکی تر خۆتانی بینن کە شتەکانی چەند نایاب و چەند جوانە، حەز بە کارەکەی بکەن، حەز بە شتەکانی بکەن کە شتەکانیتان دەست بکەوێت. ئیتر وردە وردە ئەوە ئەچینە مانگی دوو، دوای ئەو مانگی سێ بەهارە. نەورۆز لەگەڵ جلی کوردیە. ئەم پێم شتانە زۆر زۆر جوانە. چۆن دەستان بگات بەم شتانە و چۆن پەیوەندی بکەن بە ئانیاوە؟ ئانیا سڵاو دەبێم. سڵاو لێ بێ ئانیا، بەخێر بێیت. بەخێر بێیت. زۆر سپاس بۆ تۆ. با ئانیا بناسین زیاتر، ئانیا کێیە و خوێندکاریت، تەمەنت 12 ساڵە، ئەوە هیچ ئەزانم لە کێ دەستیشی کردووە ئەم کارە؟ وەڵا تەقریبەن 2 ساڵ ئەبێت. بەڵێ. دەستم کردووە بەم ئیشە و حەز و خولیایەکی خۆم بووە و تەقریبەن 2 ساڵە بێت دەستم کردووە بە ئەو کارانە. زۆر باشە، و کارانێکێکی زیاتر لەگەڵ پۆشاکی جلی کوردیە ئەگونجێت یاخود لەگەڵ پۆشاکی دیکەشە؟ وەڵا لەسەر پۆشاکی مۆدەشە ئەگونجێ و لەسەر جلی کوردیشە ئەگونجێت، بە بڵێین حەز و خولیای ئەو کەسەیە کە داواکاری ئەبێت. بەڵێ، لەسەر کارەکان لەسەر جلی مۆدای گونجێنێ، جلی کوردیە گونجێنێ، بەڵتی خۆی کە. شتەکانیش تەنیا تایبەت نییە بە خانمان، ئەمەی کە بەدەستی منەوەیە کوڕان و پیاوانیش بەکارهێنن و حەز بە بەکارهێنانیەکەن، زۆر تایبەتیشن گونجانی ڕەنگەکان. خۆم سەرەتا شتی پیاوانم نەبوو لە چکە بە حوکمی ئەوەی من لە ڤیستیڤاڵا بەشداریەکەم، پیاوان زۆر گلەی ئەوەیانە کرد کە تۆ شتی پیاوانت نییە، تەزبێح و دەستبەنم هێناوە ئێستا. زۆر باشە، لە چەند فیستیڤاڵا بەشداریت کردووە؟ وەڵا لە زۆرا بەشداریم کردووە، یانی نەژمێرترە. زۆر باشە. باشە، من لە پەیجەکەی خۆتەوە بینیم لەو فیستیڤاڵانەی کە بەشداری ئەکەیت زۆرترین ئەوانەی کە سەردانی فیستیڤاڵەکە ئەکەن، ئەوانەی کە بەشداری لە فیستیڤاڵەکە ئەکەن، یانە ئەو شوێنە یان ئەو مێزە یان ئەو کۆشکەی کە تۆ شتەکانە لێ عەرز کردووە، شتەکانی تۆ جیاوازە لەگەڵ دەست ڕەنگینەکانی ترا؟ وەڵا هەرچەند سێرەکەم ئەو ڕەنگەی کە من بەکاریانم ئەوان بەکاریان نێناوە. گونجاندنی ڕەنگەکانیش گرنگە. گونجاندنی ڕەنگەکانیش گرنگە لەلام، چونکە ناکرێ هەر ئەو ڕەنگە بەکاربێنی کە ئەتەوێ لەم دەستبەنەیە بەکاربێنی، ئەبێ شتەکان شتێکی کەی لەگەڵا بگونجێ، موروێک لەگەڵ موروێکی ترە. زۆر باشە. ئانیا خوێندکاریشی، چۆن گونجاندووتە کە خوێندکار بیت و ئەم کارەش بکەی لەگەڵیا؟ سەرەتا قورس نییە بۆ تۆ؟ قورسە بۆ من، بەڵام چونکە ئەم ماوەی پێشوو عوتڵە و شت هەبوو، من لە عوتڵەکە دەستم پێکرد، چونکە ئێستا مەکتەب نەکراوەتەوە، نازانم ئەوەیان بۆ من قورسە بێت یان نا، بەڵام بێگومان قورسە بێت. زۆر باشە. ئینجا ڕۆند ئێمە چەند ڕۆژێک لەمەوبەر من لەگەڵ هاوکارم سەرکۆ پرۆگراممان هەبوو، بڕگەیەکی یوتیوبمان هەبوو تایبەت بوو بە دروستکردنی جانتای خانمان لە موور و هەمان ئەو جانتایەی کە ئێستا ئانیا خان دروستی کردۆتەوە، دڵنیام جوانتریشە، بەڵام وردەکاریەکی زۆری تیا بوو. ئانیا تا چەند ماندووتەکا کاتێک کە جانتایەکی ئاوا بۆ خانمان دروست دەکەیت؟ وەڵا ماندووبوونێکی زۆری هەیە، ئەگەر مورۆکە گەورە بێ ئەوە دوو ڕۆ بڵێین یەک ڕۆژی پێ یەک ڕۆژی تەواوەتی. یەک ڕۆژی تەواوەتی، یەک شەو ڕۆژی تەواوەتی. ئەگەر مورۆکەش حەجمەکەی بچووک بێت وەکو ئەو ڕەساسیە تەقریبەن دوو ڕۆژ سێ ڕۆژی پێچێ. ئینجا ڕەوەند تۆ بەڵێنێکیشت بە من یاوە، سەوزەکە یان ڕەشەکە ئەکەی بە دیاری بۆ من؟ بە دڵی تۆ. ئیتر یەکێ لەو دوانە، سەوزەکە یان ڕەشەکە، لە دوای پرۆگرام ڕەوەند ئەیکا بە دیاری بۆ من. لە ئانیای ئەکڕین و. تا. ئەیکەمە دیاری بەسەر چاو. ئانیا ئەگەر یەکێک وەکو ئێستا پەیوەند چۆن حەزی لەو جانتایە کرد ئەگەر یەکێک حەز کات شتێک لە تۆ بکڕێت و پەیوەندی بکات بە تۆوە چۆن پەیوەندیت پێوە بکات؟ وەڵا. پەیجەکەت ناوی پەیجەکەو بێنە. ئانیا هاندمەید. باشە. ئانیا هاندمەید. ئانیا هاندمەید. لە ئینستاگرام؟ لە ئینستاگرام و تیک تۆک. باشە. زۆر باشە. داواکاریەکانم لە ئینستاگرامەوە بەجێ ئەگەیەنم. باشە زۆرترین داواکاری چیت لەسەرە کە لە تۆڕی کۆمەڵایەتیەوە ئانیا ئەومان بۆ دروست بکە دەستبەند هەیە بلوانکەت هەیە جانتات هەیە؟ سێت. سێتی؟ سێتی ملوانکە و دەستبەند؟ ملوانکە و دەستبەند و گوارە و ئەوانە. بابەتی مناڵانیشی تیا من کۆمەڵە بابەتی شلک ئەبینم لەویا بۆ بابەتی مناڵان کەواتە مناڵانیشت لە یاد نەکردووە. ئەرەوەڵا مناڵانم لە یاد نەکردووە چونکە مافی خۆیانە ئەکرێت تۆ بۆ گەورەکەی بکەیت و بۆ بچووکەکەی نەکەی چونکە بچووکەکە چونکە مناڵە لەوانەیە ئەو هەستێکی ناخۆشی هەبێت کە تۆ حسابت بۆ ئەو نەکردووە. باشە تا چەند خەڵک پەیوەندی و پێواکا بۆ دیاری ئەم شتانەی تۆ ئەبەن؟ وەڵایی پەیوەندیم پێواکەن و ناکەن و ئیتر. باشە بۆ دیاری جوانە ئەم شتانە ببرێ وایە؟ بۆ دیاری زۆر زۆر گونجاوە نازانم من خۆم حەزم بە دیاری و شتە ئیتر زیاتر شتەکانم بۆ دیاریش کردووە بۆ ئەو کەسەشم کردووە کە لێمان کرد. زۆر باشە لەو بابەت و متوموروانەی کە خۆت هەتە لە ماڵەوە هەنێ جار لەوانەیە شتێکت هەبێ حەزت نەبێت ئارەزووت نەبێت لەوەی کە ئیتر بەکاری بێنی هەوڵت داوە دووبارە لەمە شتێکی دیکە دروست بکەی شتێکی نوێ مۆدێلێکی نوێ دروست بکەیتەوە؟ زۆر جار ئەوە ڕووئەیا بەڵام چونکە کە من کە من شتێک دروست ئەکەم زیاتر داواکاری لەسەرەوە بێ بەڵام بە ڕەنگی جۆراوجۆر. زۆر باشە. باشە ئانیا بێ دایکیشت لەبیر نەکەین دایکیشت پشت و پەنای تۆیە کە ئێستا هاتووشە لەگەڵتا بەڵێ. باسی هاوکاری دایکتمان بۆ بکەیت کە تا چەند هاوکارتە لەم کارانەیە؟ وەڵایی هەتا بتوانێت هاوکارمە. جانتاکانیش دایکم دروستی ئەکا نەک خۆم خۆم ناتوانم. بەڵام تۆش وردە وردە لە دایکتەوە فێرەبی لەوەی کە دووبارە کارەکە بکەیتەوە. ئەی بۆ بەدەستهێنانی موور و شتەکان چۆن موورەکان هەڵەبژێری؟ شتەکانیش چونکە ئاسانە خۆم دروستی ئەکەم. زۆر باشە نا کە موورەکان بتێ بەدەستیان بێنی چۆن بڕیارەی لۆی کە چ موورێک بەکارەهێنی بۆ ئەم بابەتە چی بەکارەهێنی لەگەڵ دایکتا چی موورەکان ئەکڕیت؟ وەڵا زیاتر دایکمە چ بۆم ئەکڕێ چونکە من کەمەندامن داگرتن و هەڵسانیشم ناخۆشە. بەڵام من دڵنیام تۆ ئەوە نەبۆتە ڕێگر لە گەیشتن بە ئامانجەکانت تۆ ئێستا ئەم کارە بکەیت و لەگەڵ ئەوەشا خوێندکاری دڵنیام هەتوانی هەموو کارێ بکەیت. بەڵێ ئەتوانم بەڵام چونکە ناو بازاڕ دایکم لە بازاڕ شتەکان ئەکرێ ناو بازاڕ چونکە قەڵەباڵەغە عەرەبانەکەم ئەم پێشەی تۆزێ بەر قاچی خەڵکەوێ خەڵ ئەکەوێ ئیتر منیش پێم ناخۆشە. دەستت خۆش بێت. ئانیا تا چەند گرنگە کەسانێک کە خاوەن پێداویستی تایبەتن گرنگی بە توانا و لێهاتوویی خۆیان بەن و بگەن بەو ئامانجەی کە هەیانە؟ وەڵای من خۆم تا ئێستا بیر لەو نەخۆشیەم ناکەمەوە کە لە مناڵیەوە هەمە من بەڵکو بیرم کردۆتەوە کە وەک ئێوە بژیم کە قاچ و هەموو شتێکتان هیچ جیاوازیەکیشت نییە لەگەڵ ئێمە هیچ جیاوازیەکمان نییە چ تۆ ئیش دەستکەی بەم کارە چ من ئیشکەم دەستکەم بەم کارە. ئەوەی تۆ کردوتە ڕەنگە کەسانێک هەبن کە هیچ گرفتێکی تەندروستیشیان نەبێ بەڵام بێ هیوا بووبن لە ژیان بێ هیوا بووبن لە هەموو شتێک. لە ڕەنگە کەسانێک من کە ئەو گرفتیان نەبێت بەڵام لەگەڵ ئەوەی کە بێ هیوا بوون نەتوانن ئەو کارەی تۆ بکەن ئەسڵەن ئەم کاری تۆ کردوتە زۆر گەورەیە زۆر قورسە زۆر گرانە کە بە هەموو کەسێک ناکرێت بەڵام ئەوان نەتوانن کارێکی زۆر بچووکیش بکەن. بەڵێ ئێستا خۆم هەنێ ڕەفیقم هەیە بەڵێ بڵێن هاوشێوەی خۆمن بەڵێ وەکو من کەمەندامن تا ئێستا هیچ کارێکیان نەکردووە تەنانەت وایان لێ هاتووە لە ساعەکەش تاقەتیان نییە سەعی بکەن یانی بێ هیوا بوون بە جۆرێک تەمەڵن ناتوانن سەعیکەشیان بکەن و ناتوانن هیوایان بۆ بگەڕێنیتەوە تۆ توانی قسەیان بۆ بکەیت تۆ کچێکی زۆر ئازای. ناتوانن. بزنسێک بۆ خۆیان دانێ. زۆر باشە ئانیا پێم بڵێ ئینجا ئەم جارە خوێندنگا کراوەتەوە ئیتر دەستەکەی بە خوێندن بە مامۆستاکانیش دەڵێی کە تۆ ئەم کارەکەی ئەگەر ئەوانیش داواکاریان هەبێت بۆیان بەریت؟ بەڵێ لە ئێستاوە پێشنیاری ئەوەم کردووە کە بە مامۆستایان بڵێم و. ئینجا لە وانەی هونەرا تۆ توانی سوود لەوە وەربگری دیسان خوێندکارەکان فێر بکەیتەوە لە وانەی هونەرا بەڵێ. لەبەرئەوەی لایەنێک وانەی هونەرا توانی بابەتی چنین و شت دروست کردن و ئەم بابەتە دەستڕەنگینیانە تۆ فێری خوێندکارەکانی دیکەشی بکەی. بەڵێ. باشە ئانیا بیرت لەوە کردۆتەوە کە لە داهاتووە کارەکەت بگۆڕیت بە شێوازێکی نوێ گۆڕانکاری لە کارا update لە کارا بەردەوام گرنگە. یانی ئەم کارەم ئەم کارە نەک بگۆڕیت بەڵام نوێگەری تیا بکەیت ئێستا شتێکت نەکردبێت لە هەنگاوی داهاتووە ئەو شتەش زیا بکەی بۆ کارەکەت. بەڵێ ئەتوانم شتێکی کەش زیا بکەم بۆ نمونە دوکانێکی تایبەت بە خۆمم هەبێ پێشنیاری ئەوەم هەیە. باشە. ئیتر پێشنیاری زۆرم کردووە. هەر زۆر زۆر باشە دەست خۆش. لەگەڵ ئەوەیە کە تۆ ئێستا کاری دەستێکیت و بابەتی دەستڕەنگینی بڕیارت ناوەتەوە ئەمجا لەسەر پۆشاکیشە و کارەکەی یان جارێ دەستت نەکردووە بەمەیان لەسەر پۆشاک شت بچنی بۆ منە لەسەر جلی کوردی لەسەر شاڵ لەسەر لەچک. بە حوکمی ئەوەی چونکە من بچووکم تەمەنم بچووکە جارێ ئەو شتانە بۆ من نابێت. زۆر باشە وردە وردە ئەتوانیت لەگەڵ گەورەبوونتا. تەمەنم جارێ بچووکە بڕیاری ئەوەم ناوە بەڵام زۆرم حەز لەم کارەی خۆمە ناتوانم ئەو شتانە بکەم. زۆر باشە باسم لەوە کوتم لە بڕگەی یوتیوب ئەم بابەتانەی تیایە سوودت لەوە وەرگرتووە بۆی کە دووبارە کاری نوێش ئەنجام بەیت؟ بەڵێ بەڵێ. بەڵێ ئانیا. سوودم لێ بینیوە. باشە ئانیا قورسترین یان گرانترین لە نرخا ناڵێم لە دروستکردنا ئەڵێم کار کە کردبێتت لەوانەی کە لەسەر مێزەکە نمایش کراون کام کارەیانە کە کاتێکی زۆری بوێت زۆر قورس بێ دروستکردنی؟ کارێکی زۆری بوێت جانتاکە بووە. جگە لە جانتاکە. جگە لە جانتاکە. دەڵێم ئەو ملوانکانە بۆ کە. ئەو ملوانکانە بووە کە هەڵواسراون ئەوانەیە. باشە کە داواکاریت لێکرێت کاتێکی چەند ئەی بە کڕیارەکە بڵێی من لە ئەوەنە ڕۆژە بۆ دروست دەکەم؟ ئەتوانم ئەگەر داواکاری شەو و ڕۆژەم هەبێ ئەتوانم ڕۆژەکە بۆی دروست کەم و شەوەکە بۆی بنێرم. ئەوەنە زووی؟ ئەوەنە بە زووی. زۆر باش گەیاندنی شتان هەیە خۆت بۆیان ئەنێریت؟ بەڵێ. باشە کەواتە ئەتوانی لە ناوخۆی سلێمانیا کارەکە ناکەیت تۆ لە شارەکانی تریشەوە داواکاریت لەسەر شتەکان هەبێت؟ ئەتوانی بۆیان بنێری کەواتە ئەگەر بینەرەکانمان لە شارەکانی تریش حەزیان بە شتەکانی تۆ کرد ئەتوانن پەیوەندی پێوە بکەن. ئەگەر من وێنەی شتێکم هەبێت و حەزم لێبێت دووبارە بۆم دروست کرێتەوە وێنەکەی بنێرم بۆ تۆ تۆ دووبارە ئەتوانی بۆم دروست بکەیتەوە؟ بەڵێ ئەگەر مورۆکەی دەست بکەوێ بۆت دروست دەکەم. زۆر باشە. بژیت. ئانیا پەیامت چییە؟ لە کۆتاییا پەیامت چییە تۆ بۆ کەسانی خاوەن پێداویستی تایبەت و هەر کەسێکی دیکە کە خولیا و ئامانجێکی هەبێ، ئاواتێکی هەبێ لە ژیانا بیەوێ پێی بگات؟ بۆ ئەوانەی کە وەک خۆم لەسەر عەرەبانەن بتوانن بتوانن کە کارێک بۆ خۆیان بێگومان پێشنیار بکەن. دووبارە بتوان وەکو تۆ بەهرەیەکیان بتوان هیوایان بە ژیان هەبێ بتوان ئەو کارانەی کە خۆیانیانەوێت ئەنجامی بەن و لەسەر پێی خۆیان بوەستن دووبارە بۆ ژیان بەڵێ وەکو ئەو جانتا جوانانە وەکو ئەو ملوانکە و کارە دەستیە جوانانە ئێمە تۆ جێی دەستخۆشی بۆ ئێمە تۆ ئێمە مایەی خۆشحاڵین کە تۆ بینین کە تۆ هیچ کات بێ هیوا نەبوویت هەمیشە هەوڵت داوە بە کارەکانت ئێمە دەستخۆشی لە دایکی بەڕێز دەکەین هیوادارین هەمیشە پشت و پەنات بێت پشت و پەنات بێت لە کارەکانتا و هەمیشە هیوای سەرکەوتنت بۆ خوازین. ئانیا گیان ئەگەر لە دووبارە جارێکی دیکە ئاماژە بە پەیجەکە بکەیتەوە بۆ ئەو کەسانەی کە ڕەنگە لە دوای ئەوەی کە ناوت هێنا بینەری بەرنامەکە بووبێتن کەسێک حەز بە شتەکانی تۆ بکات چۆن پەیوەندیت پێ بکات؟ بۆ ئەوانەی کە ئەیانەوێ داوا لە شتەکان داواکاریان لەسەر شتەکانی من بێ من لە ڕێی ئینستاگرامەوە داواکاری خەڵک وەرئەگرم. باشە ناوی ئانیا پەیجەکەت؟ هاندمەید. ئانیا هاندمەید ئەی بەڵێ ئانیا هاندمەید ئە لەو ڕێگەیەوە ئەتوانن لە ئینستاگرامەوە داواکاریەکان بگەیەنن بە ئانیا و ئانیاش بە زووترین کات بۆیان جێبەجێ کا بەس ئەگەر خوێندنی نەبێت. هەر ئەمڕۆ من کڕیاری شتێکی هەبوو لە ڕێی خۆ پەیجەکەشیەوە. ئەگەر تۆ دیاریش ئەکەیت و خوێندنەکەشم لە ڕێی پەیجەکەشەوە داواکاریت خۆ ئەبێت. ئەگەر. هین نەبێ من مەکتەبم هەبێ دایکیشم ئەتوانێ بۆم بچێت. زۆر باشە یانی کەواتە ئێمە کێشەمان نابێت گەر داواکاری بکەین تۆ خوێندنیشی هەبێت دایکت ئەتوانێت ئەو کارەمان بۆ بکا. بەڵێ. کەواتە ڕۆندەوە منیش دووەم کەس ئەبم لەگەڵ تۆیا داواکاریەکم ئەبێ بۆ سەر پۆشاکێکی جلی کورد جلوبەرگی کوردیمە بۆی ئانیا شتێکی جوانم بۆ بچنێت. باشە. بەڵێ دەستت خۆش بێ ئانیا گیان سەرکەوتوو بیت هەمیشە ئاوا ئازا بیت دەستەکانت خۆش بێت کارەکانت زۆر زۆر جوانە بە هیوای کاری باشتر و جوانتر. سپاس بۆ تۆ سپاس بۆ ئامادەبوونت.